سڵاوتان لێبێت قوتابیان، میوانانی بەڕێز، هیوادارم هەردەم باش و لەش ساغ بن. ئێمە ئەمڕۆ کۆبووینەتەوە بۆ گوێگرتن لە تاکێکی سەرنجڕاکێش کە سەرەڕای نابینایەکەی بە پێچەوانەی هەموو چاوەڕوانییەکان دەستی بە گەشتێکی گەشەکردن و دەستکەوتی کەسی کردووە. لەم سمینارەدا هاوڕێمان کاک ئەرکان سەباح وەک قوتابییەکی بوێر و خۆڕاگر کە ئەزموون و بەربەست و سەرکەوتنەکانی وەک تاکێکی خاوەن پێداویستی تایبەت بەیەکەوە باس دەکات. چیڕۆکی ئەرکان سەلمێنەری ئەوەیە کە ڕۆحی مرۆڤ هیچ سنوورێک ناناسێت، بەڵگەیە لەسەر ئەو هێز و ئیرادەیەی کە دەتواندرێت لەنێو هەر یەکێک لە ئێمەدا بدۆزرێتەوە، بەبێ گوێدانە ئەو ئاستەنگانەی ژیان کە دێتە پێشمانەوە. بە درێژایی ئەم سمینارە، ئەرکان چاوخشاندنێکی ناوازەمان بۆ جیهانەکەی پێشکەش دەکات، ڕۆشنایی دەخاتە سەر ئەو واقیعە ڕۆژانەیەی کە ڕووبەڕووی ئەو تاکانە دەبنەوە کە نابینان یان کەسانی خاوەن پێداویستی تایبەتن. بە کردنەوەی دڵ و دەروونمان بۆ ئەزموونەکانی کاک ئەرکان، دەتوانین باشتر لەو بەربەستانە تێبگەین کە ڕووبەڕووی تاکی خاوەن پێداویستی تایبەت دەبنەوە. ئەمڕۆ ئێمە هەلی ئەوەمان بۆ ڕەخساوە کە تێڕوانین و ئەزموونە بەنرخەکانی کاک ئەرکان فێر ببین. هیوای منە کە چیڕۆکەکەی گۆڕانکاری لە ژیانی خۆمان و لەناو کۆمەڵگا دروست بکات. پێش ئەوەی دەست پێ بکەین سوپاسی کاک ئەرکانەکەین کە هەم هەفتەیەک بەر لە ئێستا بەخۆ پێشنیاری ئەوەی کرد بابەتێکی ئاوامان بۆ پێشکەش بکات و هەم دەستخۆشی و سوپاس و پێزانینمان هەیە بۆ ڕاگری سەرۆکایەتی بەشی دەروونزانی و ڕاگری کۆلێژی ئاداب کە کارئاسانیان بۆ کردین بۆی هەلێکی بۆەوەی سمینارێکی وا ڕێک بخەین. بە هەر حاڵ کاک ئەرکان بەخێر بیت، ئەگەر ئامادە بیت بفەرموو دەست پێ بکە. سەرەتا بەناوی خوای بەخشندە و میهرەبان، سەلام و ڕەحمەتی خوای گەورەتان لێبێ. بەخێراتنی هەموو ئەم قوتابیە چاوگەش و باشانە دەکەم، دەستان خۆش بێت. سپاس بۆ ئەوەی کە کاتی خۆتان بە من بەخشی و ڕێزتان لە من گرت و ئامادەیی خۆتان لێرەدا پیشاندا. دەستخۆشی بۆ ستافی سایکۆفێر، بۆ دامەزێنەرەکەی و بۆ هەمویان کە بەڕاستی پێشەنگ بوونە بۆ کۆمەڵگا، بۆ هەموو چون و توێژەکان، خەڵک ڕۆشنبیر بکەن، کۆمەڵگا هۆشیار کەن لە هەموو شتێک. من وەکو نابینایەک ناوم ئەرکان سەباح جوبرائیلە، بەڕاستی زۆر زۆر دڵخۆشم لە بەشەکەم کە بەشی دەروزانیە. بەڕاستی مامۆستایەکان و توانایەکی زیاتریان بە من بەخشی و زیاتر و زیاتریشیان بە من بەخشیەوە و قوتابیەکان بە هەمان شێوە ئەو ڕێزگرتن و یارمەتیدانە و هاوکاریکردنی من و هەتا لە هەموو بابەتەکان، لە دەرس خوێندنە، لە تۆمارکردنە، لە هەموو بابەتەکان یارمەتی دەری من بوونە. بەڕاستی ئەمن ئەوەی شتێکی سادەیە کە باسی دەکەم، ئەگەر باسی بکەم لەوانەیە بە چەند سەعاتێکیش تەواو نەبێتن، بەڵام دەستخۆشیتان لێ دەکەم، دەستی مادیبووتان دەکوشم وەکو قوتابیەکان، وەکو ستافی سایکۆفێر. ئەوەی کە من باسی دەکەم ئەزمونێکە لە ژیانی نابینایەتی خۆم کە چۆن توانیم بگەم بە ئێرکوانە، یعنی بتوانم بگەمە زانکۆ، بتوانم خوێندن تەواوکەم. کە من سەرەتا دەستم بە خوێندن کرد، سەرەتا عمرم 9 ساڵ بوو، لە پۆلی یەکی سەرەتایی کە دانیشتومە، دواتریش کە مەرحەلە مەرحەلە بڕیمان و گەیشتینە پۆلی نۆمان تەواو کرد و گەیشتینە حەدادی و حەدادیمان تەواو کرد، گەیشتین بە زانکۆ الحمدلله. ئەو شتانەی کە لە ژیاندا ئێمە وەکو نابینا، وەکو خاوەن پێداویستی تایبەت، بە تایبەتی نابینا، زۆر دێتە پێشمانەوە، زۆر کاریگەریمان لێ دروست دەکات، ئەو شتانەن بەڕاستی ڕێگر دەبی لە ئێمە. کە مەسەلەن زۆر خەڵک هەیە دەڵێ ئێوەی نابینە ئەبن بەچێ کە دەخوێنن، مەسەلەن ئەو پرسیارانە زۆر دەکرێتن، ئێوە دەبن بە چ شتێک؟ من هەتا لە کاتی پۆلی نۆم تەواو کرد، پۆلی 10 بووم، چووم بۆ یەک لە مەکتەبەکان، مدیرەکە گوتێ من تو بخینی دەبی بەچ. گوتم چۆن دەبم بەس یانێ پرسیارەی لە من کردم منش وا جواب دا گوتم ڕۆژێک دادێ من تەواوی دەکەم و دێمە سەر کورسیە تو دەبم بە بەڕێوبەری ئەو مەکتەبە. گوتم زمان زۆر درێژە وەرعەسرە من جوابێکی مەنتق و واقعیم داوە. جوابی خۆیم لە دەستی نا کە پێم وت بۆم سەلماند و ئێستاش ماوەکان یەکتریمان گوتی ئێستا لە چی گوتم لە زانکۆم. یعنی بێدەنگ بوو یعنی هیچ جوابێکی نەبوو کە ئەو بوو بە میرە گۆت و بخینی نابێ هیچ و دەبێ بچ. بەڕاست ئەو شتانە زۆر ناخۆشە بۆ ئێمە بەڵام ئێمە جێمان بەو شتانە نەداوە کە بڵێن سارد ببینەوە لە خوێندنمان یان سارد ببینەوە لە هەموو ئیشەکان. بەڕاستی ئێمە وەکو نابینا خوای گەورە کە ئەو چاوانەی لە ئێمە ستاندیە شتی زیاتری بە ئێمە بەخشیە مەسەلەن بارە ئەو بارە زۆری کە خوای گەورە بە ئێمەی بەخشیوە بەڕاستی هەست بە نابینایی خۆمان ناکەین بە نسبەت خوێندنیشە چاو کاریگەر یعنی ڕێگر نەبووە لە بۆ مەسەلەن بخینین خیندن نەک تەنها بۆ نابینا بەس بە تایبەتی بۆ نابینا زۆر زۆر ئەساسە نابینا بخوێنی نابینا تێکەڵای کۆمەڵگا بی نابینا خۆی بسەلمێنی توانایەکانی کە هەیتی بێتن بۆ کۆمەڵگا بسەلمێنی کە ئێمە بارگرانی نینە لەسەر کۆمەڵگا لەسەر چین و توێژەکانی تریشە بۆی دیار بیتن کە ئێمەش دەتوانین کار بکەین، دەتوانین خزمەت بکەین، دەتوانین بخوێنین، دەتوانین دائیرەیەک بەڕێوە ببەین، دەتوانین دامودەزگایەکی حکوومەت بەڕێوە بەین، دەتوانین هەموو ئەو شتانەی کە هەیە بتوانین دەتوانین کە تواناکانی خۆمان بەگەڕ بخەین و هیوام وایە کە مەسەلەن ئێستا ئەمن کە قسە دەکەم ئێوەی کە هەمووتان چاوتان دەبینی الحمدللە وا بیر نەکەنەوە بڵێن ئێمە وەڵاهی ئەوە ناتوانین بکەین ئەوەی ناتوانین بکەین قەت ئەو قسەیە نەکەن. هیچ شتێک مەحاڵ نییە لە ژیاندا تەنها یەک شت مەحاڵە لە ژیانتدا ناتوانی بەرەنگاری ببیەوە ئەویش تەنها مردنە. مردن چارەسەری نییە کاوەرە لە چێی دنیا هەیە مردن چارەسەری کرابی هیچی نییە. بەڵام هیچ شتێک لەو دنیایەی نییە ئەتوو نەتوانی چارەسەری کەی وەکو مرۆڤ چونکە ئەتووی مرۆڤ خوای گەورە هەموو هێزێکی بە تو دایە هەموو شتێکی دایتە تو ئەوەی درایتە تو نەدرایتە هیچ بنەوەرەکانی تر هەتا لە ڕووی عقلی لە ڕووی جەستەی لە ڕووی هەموو شتێکی با بە خۆشمان نەنازین بڵێن وەڵی ئێمە مەسەڵەن ساغین و واینە و واینە و نا هیچ مرۆڤێک سەتا سەد نییە بەڵام تۆ کەمەندامی و یان هەر شتێک لە شتەکان نابێ بەوەی کە لۆ تو ڕێگر بی ببیە بە شتێک یان بگەی بەو شتە. جا من با باسی ئەوەتان لۆ بکەم وەکو نابینام بەڕاستی ئەمە ڕووبەڕووی کۆمەڵێک شت دەبینەوە ڕۆژانە زۆر شت هەیە کاریگەری دەروونی لەسەر ئەمە دروست دەکا بەس هەتا ئێستا کە جێمان پێی نەداوە بەڵام ساکە شتێک هەیە لە ناو کۆمەڵگای ئێمە ڕۆژانە وەکو ژەمی ڕۆژانەی لێ هاتێ مەسەلەن بەیانیان چۆن نانی دەخۆی نیوەڕۆیان و ئێواران و هەتە بگرە زیاتریش مەسەلەن کەسێک بۆ نمونە شتێک بەردەداتەوە یان شتێک دەشکێنی ئەو قسەیە زۆر دووبارە دەکرێتەوە دەڵێن وشەیەکی زۆر ناشرین هەیە بەکاردێ پێی دەڵێن کۆرە بوو بووە هات کرد یان ئەو دەحمەت کرد یان ئەوەت کرد ئەوەت کرد ئەو شانە ئێمە دەبی خۆتان یعنی ئێوە دەبی خۆتان لێ بپارێزن لەو قسانە بۆچی چونکە تۆ دەبی بیر بکەیەوە لە دەوروبەرت خاوەن پێداویستی تایبەت هەیە هەم مەسەلەن کابرا بەردەبتەوە یان مەسەلەن شتێک دەڵێن گۆجە بووە یان شتێکی لە دەست بەردەبتەوە یان خۆی بەردەبتەوە ئەو وشانە ناشیرینە نابی بەکار بێ وشەی گۆجە و وشەی سەقەت و وشەی نازانم ئەو بابەتانە زۆر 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 کاریگەری هەیە لەوانێ تۆ نەزانی کاریگەری چەند لەسەر ئەو مرۆڤە دروست دەکاتن بەڵام کاریگەریی زۆر زۆری هەیە بە تایبەتی زۆر زۆر وشەی کۆرە بەکار دێتن حتا لە لێرەی ناو زانکۆش بەکار هاتیە مەسەلەن لەگەڵ ڕێزم لۆ جەنابتان لای ئێوە جێم لێ نەبوو بە زۆر کات کە لە زانکۆ لێکوانە جێم لێ بووە کە مەسەلەن پیاڵێکت بەدەستیان بەردەبتۆ یان کتێبێک یان هەر شتێک ئەڵێن گۆجە بووە یان خۆی لە شتێک دەدا دەرێن کۆرەیە کۆرە بووی نەدیت ئەو شانە زۆر زۆر کاریگەری هەیە لە بۆمە ناخۆشە بەڕاستی من وەکو نابینا. زۆر قسەمان پێ گۆترایە، زۆر شتمان پێ گۆترایە، حەتا لەوەی کە نابینا وا سەیر دەکرێ کەس جێمان لە ڕاناگری، ینی لە دەوروبەری خۆت ناڵێم لەلایەن داک و باوکت، بەس لەوانەیە لەوانەیە خزمی لای خزمی دایکت و خزمی باوکت دەڵێنەوە کەمەندامە هیچی لە دەسەڵات نییە، هیچ حیسابێکی لە بۆ ناکرێ. بەڵام ئێمە ئەوەمان سەلماندووە کە ئێمەی خاوەن پێداویستی تایبەت توانای هەموو شتێکمان هەیە. با ئەو کەسە ئەو کەسە خۆی ئەسڵەن ئەو کەسە کەمەندامە کە عەقڵێکی زۆر دواکەوتووی هەیە. بۆچی؟ چونکە کە تەماشە نابینای دەکە وا تەماشە نابینای دەکە، نابینای بارگرانیە، کەم ئەندام بارگرانیە، خاوەن پێداویستی تایبەت بارگرانیە، جێ لێ ڕاناگری کە نمە ئەمە هیچمان پێ ناکری، هیچ کارمان پێ ناکری، هیچمان پێ ناکری، ئەوە نابی. یەعنی بەس الحمدللە ئێستاکە کۆمەڵگا زۆر زۆر هۆشیارە هەتا ڕادەکی باش، بەڵام هێشتا پێویستە هۆشیارتر بی هەتا لە شتەکانی دیکەش. هەتا برادرێک بۆ نمونە نابینایە وەکو خۆم، ڕۆژیان زۆر زۆر عاجز بوو، هەستم پێی کرد میزاجی تەواو نەبوو. ڕۆژ پێم وتم برامە تو لۆ چ حادزی؟ وتی وڵی ئەمن لەبەر ئەوەی حاجزم، خۆ حەقیش بۆ قسەی کرد کە ئێستا پێتان دەڵێم، گوی لەبەرەوەی حاجزم هیچ کەسێک هەز دەکەم منی خۆش نایە. گوتم نەخە لە چ ڕوانگەیەکەوە، لە چ لایەنێک دەرێ، لە چ لایەن ڕەگەزی بەرامبەر دەڵێ، چیان دەڵێ هیچ کەسێکت خۆش نایە وانە؟ گوتی وەڵی بە تایبەتی کچان. گوتم یعنی مەقسەدت چییە لە کچان کاکە؟ گوتی کاکە گیان هیچ کوڕ هیچ کچێک خۆشەویستی لەگە نابینا ناکە، لەگە خاوەن پێداویستی تایبەتی ناکە. گوتمە تو چیشت بە خۆشەویستیە جارێ مەیکە، خۆ هاوسەرگیری ئیلا گرینگ نییە لەسە بنەمای خۆشەویستی دابمەزرێتن، جار وێ ڕێکەوتە جار وەشە بە خۆشەویستیە. گوتم تۆ پێت وایە هیچ کچێک ئامادە باشی تێدا نەبێتن لەگەڵ تۆ ژیانی هاوسەرگیری بکا گەر کچێکی چاوساغ بێ؟ گوتی نا هیچ کچێک ئامادە باشی تێدا نییە، من تاکیدم. گوتم نا ئەکید مەبە، ڕۆژێک دادێت و لەوانەیە تۆ نەگەیش بی ئەو ئافرەتە بەڕێزەی، ئەو خوشکە بەڕێز و بە حورمەتە و بەو ئافرەتە جوانە و بەڕێزە نەگەیش بێەوەی کە ئەتو خۆت دەتەوێتن. تۆ هەر بیر بکەیەوە وەڵی کچ خۆشەویستی لەگەڵ ئێمە ناکە چکە لەبەرەوەی خاوەن پێداویستی تایبەتین، نابی وا بیر بکەی. یان لە ئێستاوە تو بیر لەو شتە مەکەوە، تو وەرە تواناکانی خۆت جارێ بسەلمێنە، جارێ تۆ ئیش بکە، بخوێنە، لە شتەکانی خۆت ئاگدار، یعنی خۆت بسەلمێنەوەی بتانی کۆمەڵگا بتناسی، ئەو کات ئەتو دەگەی ئامانجەکانی دیکە. جارێ ئەو ئامانجانە سادەنە، تۆ ئامانجەکانی دیکە جارێ بەردەستە بکە، ئینجا بگە بە ئەوەی کە بیر لە شتەکانی ژیانی ئەوانی دی بکە. ئەوانە سادەن. جارێ تۆ بخوێنە، تۆ ببە بە مامۆستا، ببە بە دکتۆرێک، ببە بە بەڕێوبەری شوێنێک، ئینجا تۆ بیر لە مەسەلەی خۆشەویستی. خۆی واقعیشە ئەگەر بڵێین بینە سەحاق کەمینەن ئەوانە کە مەسەلەن بە چاوێکی تکە تەماشە خاوەن پێداویستی تایبەت کەوە دەزانێ ئێستا مەسەلەن ئەمە داخوازی کچمان کردووە، مەسەلەن لە کچی چاوساخ هەتا باوکەکە دەڵێتن من کچ نادەم بە نابینە، چکە لەبەرەوەی نابینە هیچ کارێک و ئیشێک و شتێکی پێ ناکرێت. بیر لەوە ناکاتەوە مەسەلەن نابینە ئەتوانی بخوێنێ بگات بە مامۆستایەتی یان بگا بە دکتۆری، بگا بە بەڕێوبەری شوێنێک. هەتا برادێک چوو بە داخوازیەک، جاری دووە بچوو بۆ بابەکە گوتی چاوی چابی تۆ بیدەمێ کچەکەم. ناخۆی باواز لەوەش بێنین مەسەلەن مرۆڤ کە نابینایە یان کە قاسێکی نییە، ئەوە نییە بڵێن وەڵاهی تۆ تازە بارگرانی یان تازە کەوتی. نە، من یەک شتان پێ دەڵێم، ئێوە قەت وا بیر مەکەنەوە بڵێن وەڵی نابینا هیچی پێ ناکری، هیچ توانایەکی نییە. وەڵا نابینامان هەیە وەستای کۆمپیوتەرە، هەیتمان وەستای تەنزیلە رادیۆیە، هەیتمان وەستای سەحاتە، هەتا لەو بازارانەی خۆمان ئیشیان کردێ، بەزید ئێستا دە بەتەمەند داچوونە ئیش ناکەن. بەنسبەت نابینامان هەیە دکتۆرای هەیە، نابینامان هەیە تەڵەبەی ماجستێرە لە شەریحە، تەڵەبەی ماجستێرە لە بەشی ئینگلیزی لێرکوانە لە زانکۆی سلاحەدین. هەتا ئێمە کە توانیتمان. بەڕاستی نمونەیەکی باش و زۆ زۆر باش و ناوازە پێشکەش بکەین بە کۆمەلگا خزمەتێک بگەین بە کۆمەلگا وە شانازیش بەوەی دەکەین و توانیتمان دڵی چەند کەسانێک خۆش بکەین توانیتمان ببین بە کەسێک توانا بۆ کەسانی چاوساغ بگەڕینەوە بۆ کەسانێکانی تر بگەڕینەوە یان بۆمان کردووە کە تێکەڵی کۆمەڵگا بووینە قسەمان بۆ کۆمەڵگا کرد توانیتمان متمانەیی بگەڕینەوە بۆ کۆمەڵگا بۆ تەڵەبەکانی تر لە بۆ هەتا ئەوانەی کە خوێنکاریش نین بێ متمانەی زۆر مشکلەیە دائیمەن من قسەیەکم هەیە ئەڵێم قەت قەت ڕەشبین مەبن هەم هەموو کاتە تو گەشبین بە وازە ڕەشبینی بینە گەشبینی قەت مێڵە لە دەستت بڕواتن دائیمەن نەتو متمانەت بە خۆتە بیتن بتوانە مەسەلەن تەماشە من بکە ئەوجە سەیری خۆت بکە بڵێ کاکە ئەو کەسە نابینایە ئەتوانێ بخوێنی ئەتوانێ هاتوچۆ بکە بۆ زانکۆ بێتن و بڕواتن و هیچ کاتێکیش نەمبینیوە حەز بە بێزاری کەمەندان بوونی خۆی بکاتن. من قەت هەستم بە بێزاری نەکردە قەتیش هەستی پێ ناکەم هەتا دەژمرم چونکە لەبەرەوەی من بارەیەک و فکرێک و بیرێکی ئەوەندە فراوانم هەیە دڵێک و سینێک فراوانم هەیە من ئیشم بە چاوەکە نییە چونکە لەبەر ئەوەی من مادەم ئاستی خۆ متمان متمانە بەخۆبوونم هەیە و ئاستی دڵفراوانیم هەیە ئاستی تحملکردن دەرمونیانی هەیە لە بەرامبەر کۆمەڵگایە ئەوە لە بۆ من کافیە لە بۆ من زۆر زۆر گرینگە لە بۆ من زۆر زۆر ئەوەیە من دڵخۆشم بەوەی کە چاوم نابینی زۆر زۆر دڵخۆشم بەڕاستی سەلاوانەیە کەسە نەگلێکوانم برێن وەکو دەڵێ دڵخۆشم بێچوی دەبیت چەند ناخۆش بی تا چەند ئەوە بیتن تۆ ڕۆناکایی نەبینی تۆ خەڵک نەبینی تۆ فلان نەبینی شت شت نا ئێمە بۆ نمونە ئەچیندم بۆ گەشتەیەک کاک حەلیم لەگەڵایە بۆ نمونە ئەو دەتوانی بە قسەکانی خۆی هەموو وەسفی سروشتی ئەو شوێنەم لە بۆ نەقل بکە تۆمار بی لە مێشکی من هەر کوی باز بکە من دەزانم تەواو یەعنی هەر وەکو خۆی دێ تۆمار دەبی لە مێشکی ئێمە تەواو حتا لەو قاحەیەش کە دانیشتون لێرکوانە لەو هۆڵە دانیشتونە کە وەسفێکم لەو کە تەواو تۆمار بوو لە مێشکی من ئەمە دەتوانین یەک جار وەسفی شتەکەمان لۆ کەی تۆمار کە حیسابکە بینیمان چاوی کاک عەلی چاوی منە هیچ فەرقێکی نییە کاک عەلی هەیتی من شتێکی ترم هەیە من ناڵم خۆم لە کاک عەلی بێ جیاوازتر دەزانم یا مەسەلەن من لەوی باشتر من ئەو لەم باشتر هیچمان فەرقمان نییە هەمووان بە یەکسانی هاتنە سەو دنیا و بە یەکسانیش دەمرین و مردن لۆ هەمووشمانە بەڵام نابینایی ئەوە نییە کە خەڵک زۆر بە قورسی تێگەیشتووە، کۆمەڵگا زۆر بە قورسی تێگەیشتووە، دەزانی تۆ نابینابی ناگەی بە هیچ و نابی بە هیچ، کە نابینابی ناتوانانی پرۆسی هاوسەرگیری پێک بینی یان نابینابی ناتوانانی هیچ شتێک بکەی. بەڕاستی بە نسبەت شتە ناخۆشەکانیش لۆتان باس بکەم. بەڕاستی یەک لە شتە ناخۆشەکان پێتان بڵێم ڕۆژەشیان خواحفی کە برادێکمان هەیە مردە مەلا بوو لە مزگەوتێک گوتی کاتی خودبە هات چوم گۆچانەکەم لە دەست بوو گوتی دەچوم بەرەو مزگەوت دوو لە ڕووی جەنابتان و قوتابیان و مامۆستایان گوتی خۆم لە گوێ درێژێکدا گوتم حەفوەن گوتی وەڵا گوێ درێژەکە منی دا بە لەقەوە شتانە وتی منیش تووڕە بووم نەمزانین گوێ درێژە گوتی دامە بە گۆچانە وەڵا گۆتی دەنگە دەنگێکی لەوە هات و گۆتی زانیم زۆر پەشیمان بوومەوە گۆتی گوێدرێژەکە هێور بووە چوم ماچم کرد زۆر پەشیمان بوومەوە گۆتی وەکو خۆشیەک بۆتان دەژێڕمەوە شتەشە کە بەسەری هاتبوو من وەکو نابینا منیش وەک خۆم کە بە باسی خۆم بکەم کە وەسەرم هات گشتە ناخۆشەکان چییە یەک لە شتەکان ڕشێنە چون بۆ مارکێت. شتم دەکڕی خۆم لە ئافرەتێکدا بە حەفوانەکە ڕانەگەیشتم دای لێبوردنەکەی لێ بکەم. شەقە زلەیەکی لە من ژێمدا نەیزانی نابینە هەتا عینەکەی کە لە چاوم و ڕۆی یعنی لە چاوم بووە. بەڕاستی زۆر ناخۆش بوو لە بۆ من، چکە خەڵکێکی زۆری لێ بوو، بۆ من ناخۆش بوو. بەڵام ئیدی ئێمە جێمان بۆی نەداوە، بەڵام زۆر ناخۆشە هەندێک شت هەیە لەبیر نەکراوە. مەسەلەن تۆ دەچێت دەرێ کابرا تەماشە دەکا، مەسەلەن نە کەسێک تەماشە دەکا تۆ نابینای، بە چاوەکی بەزەیی تەماشە دەکا، نابی زگت بە من نەسووتێ. مەسەلەن وەکوزێک ئەگەر تۆ یارمەتی من دەدەی بە زگ پێسووتان مەیکە، چونکە هەموو مرۆڤێک دەبی گیانی هاوکاری تێدا بێت و هاوکاری هەموو کەسێک بکە، خاوەن پێداویستی تایبەت بی یان کەسەکانی تریش بی. بە چاوێکی نزم سەیری من مەکە، بە چاوێکی تر سەیری بکە کە من هەستی پێ نەکەم کە تۆ زگت بە من دەسوتێتن لێ یارمەتیم دەدەی. ئەو شتە زۆر خراپن، کاریگەری دەروونی لۆ دروست دەکات. چونکە لەو لایە من جاروەیەکە لە جادە دەڕۆم دەچمە بازاڕ، یەک لەو لای هاوار دەکات کاکە دەستی وەی بگرە نابینایە گوناحە. ئەخە گوناحە چییە؟ نا تۆ ئیشەکە کە دەکەی بەبێ دەنگی وەرە و ئیشەکەم بۆ ڕاپەڕێنە، دەستمەگری لە جادەیەکە پەڕێنیتەوە لە شۆستەیەک تەواو، پێویست ناکە بانگەوازی لێ بۆ بکەیت. ئەو شتە ناخۆشانە، ئەو شتانە زۆر ناخۆشە کە کاریگەری دەروونی لۆ دروست دەکات. بەڵام ئێمە توانیمان کۆمەڵێک ئاستەنگ هەبوو بڕیمان و هاتینە ئێروکانە و مەسەلەن توانیمان یعنی الحمدلله بگەین بە قۆناغی سێ و ئینشاڵڵا گەین بە چوار و ئەمەش هەمووی هیمەتی مامۆستایەکانە، هیمەتی دایک و باوکمانە و دواتریش دەگەڕێتەوە لای خۆمان. خۆمان نەمان ویستووە لە ماڵەوە بکەوین، خۆمان نەمان ویستووە بەس لە ماڵەوە پاڵ دەینەوە بڵێن ئێمە هیچمان پێ ناکرێت، ئێمە ئەتوانین هەموو شتێک بکەین کە خۆمان بمان هەبێ، وەکو خاوەن پێداویستی تایبەت یان کەسانی تریش، بە تایبەتی خاوەن پێداویستی تایبەت. ماشەڵڵا مێشکێکی هەیە، مێشکێکی کۆمپیوتەری. بەڵێ کاکە. کاگەرکان دەست ساوت خۆش بێ، گەر هیچ قسەت ماوە بۆ پێشکەشکردن؟ یەک قسەم هەیە. قسەت مایە؟ یەک. بەڵێ فەرموو. جا من لێرەوە پێتان دەڵێم قوتابیانی خۆشەویست، ئێوە کە خوێندکارن مێرکوانە دوایی تەواوی دەکەن، کە تەواوتان کرد هیوام وایە هیچ کامێکتان بەبێ حلم مەچونە دەرێ، بەبێ هۆشیاری و ڕۆشەنبیری مەچونە دەرێ. بەڕاستی کارەساتە تۆ بەبێ حلم لێرە بڕۆیە دەرێ. تۆ دەبی مەعلوماتی گشتی لەسەر هەموو بابەتێک هەبی، بە تایبەتی خاوەن پێداویستی تایبەت، چونکە تۆ نازانی بەیانی دوو بەیانی تر لە کوێن دەر کار دەکەی. ئیحتیمالە تۆ بچیتە سەنتەرێکی خاوەن پێداویستی تایبەت، بۆ نمونە ئەتوانی بچی، لەوانەیە تۆ بکەویتە شوێنێک هەر خاوەن پێداویستی تایبەت کاری لێ بکە. تۆ دەبی مەعلوماتێکی ئەو تۆت هەبی لەسەر خاوەن پێداویستی تایبەت. ئینجا تۆ تۆی قوتابی چاوگەش، تۆی قوتابی گوڵ، بەبێ علم بەبێ معلومات مەچۆ دەرێ. تەنها بیر لەوەی مەکەوە بڵێ شەهادەکە وەربگرم و تەنها قاقزێکە و تەواو. نا، تۆ دەبی معلوماتێ بێ. ڕێزم هەیە بۆ مامۆستایە بەڕێزەکان ئێرکوانە و کۆمەڵێک لە مەکتەبە باشەکان، کۆمەڵێک لە مامۆستای زانکۆ باشەکان، مامۆستای باشەکان. قەناعەت بکە مامۆستا هەیە لەگەڵ ڕێزم بەڕاستی هیچ شتێک لە شتێکی لە خاوەن پێداویستی تایبەت نەدەزانی کە من لە قوتابخانە دەمخوێن. دیگۆ ئاخر کو دەبی نابینا بێتن لەسەر عەلەی دابنیشی بخینی، یعنی کو دەبی نابینا لە مەکتەبی بی، نابینا دەبی لە ماڵی بی، نایبێتە دەرێ. ئەخر تۆ تووشی شت دەبی، سیارە لێ دەدا. من کۆتا قسەی دەکەم، ئێوەی ساخیش هەر کاتێک کە تۆ خۆت ئامادە دەکەی و خۆت دەگۆڕی دێی بۆ زانکۆ، تۆ محاڕزی لە هەموو شتێک، سەلەن خوا نەخواستە دووربی لە هەمووتان. تۆ دێیە جادە سواری ئۆتۆمبیلەکەت دەبی دێی تۆ زەمانی ئەوەت نییە تووشی ڕووداو دەبی نابی تۆ هەموو جەستەت محارزە لەوەی سبەی دوسبەی خوانە خواستە لەوانەیە تۆ تووشی حادیسەیەک بی کەمەندام بی دەستێکت لە دەست بدەی قاچێکت لە دەست بدەی چاوێکت لە دەست بدەی دووربی لە هەمووتان ئیشاءاللە یعنی هەموومان محارزین سا من کە نابینامە بێمە دەرێ منیش محارزم لەوەی سیارە لێم بدا محارزم لەوەی بەرمەوە محارزم لەوەی شتێکم لێ بێت هەموومان خۆ تەنها بەس نابینە سیارە لێی نادا کاک یعنی دەی چاوساخ سیارە لێدا وەڕاستی من دەڵێم نابینە ئەوەندە سیارە لێ نەداوە بە سەراحەت یعنی جا من دەستان خۆش بی کە ئەو کاتەتان بە من بەخشی هیوام وایە سوودێکم پێتان گەیاندبیتن ئەگەر قسەکانم لەوانەیە دووبارە بێت یان هەر شتێک بێت بەڵام کۆمەڵێک نمونەش هەیە ئێستا دەبی باسی بکەین لەگە کاک عەلی با حەمەلی بیتن شێوازی دەستگرتن و ئەو بابەتانە بە پێنج دقە باسی دەکەین انشاءاللە. دەست خۆش بێ کاک ئەرکان. تەنها ئەمەوێت پێشەوەی کە دەست بەو مەسەلەیە بکەین ئێوە لای خۆتان هەر پرسیارێک شتێکتان هەیە کە بتانەوێت لە کاک ئەرکانی بکەن ئامادەی بکەن و ئێستا ئەمە هەوڵە دەین بەڕاستی ئەمە لە داهاتوودا کاتێک ئەبین بە توێژەری دەرونی نەک هەر توێژەری دەرونی هەر تاکێک لە کۆمەڵگا کۆمەڵک شت هەیە پێویستەکە بیزانی کە چۆن مامەڵە لەگەڵ کەسانی خاوەن پێداویستی تایبەت یان نابیناکات جا پێمان باشە ئێستا لێرە لەگەڵ کاگەرکان کاگەرکان کۆمەڵک شتمان پێ بڵێت بۆ ئێمە لە داهاتوودا کاتێک مامەڵەمان لەگەڵ کەسانی خاوەن پێداویست تایبەت کرد مراعاتی ئەو شتانە بکەین. کاک ئەرکان فەرموو ئەگەر شتێک هەبێت. ئەوەی کە باسی دەکەم چۆن مامەڵەکردن لەگە خاوەن پێداویست تایبەت چۆن جوڵانەوە چۆن قسەکردن هەتا دەستگرتنیشی لە ڕێگا ئێستا پێتان دەڵێم سا بۆ نمونە نمونەی نا ئێستا کاک حەلی لە تەنیشتە منە بۆ نمونە مە سێنکە ئەتوانین هاوڕێیەکی تر بێت ئێرمانە کاک ئیبراهیم کاک عادل کەسێک کاک عیسا فەرموو. کاک عیسا هەستی واکاگە ڕاستی. ستا بۆ نمونە سەیری کەن ئێمە سێ کەسین ئەوها ڕاوە نەستین مەسەلەن بەرامبەر یەکترین کاک عیسا بەرامبەر منە باشە کاک عیسا قسە لە بۆ کاک عەلی دەکا. چۆن بزانم لەگەڵ منیتی؟ دەبێ کاک عیسا دەستی لەسەر شانی من دابنێ. ئەگەر بەرامبەرە من بی کاک عەلیش لەو لایە ڕاوەستابی دەبێ بزانم لەگەر منیتی وەبی ئەمن بە بەڵێیەک جوابی بدەمەوە یان سەرێکی لە بۆ بجولێنم مەسەلەن بە ئا بە ئاماژەی بەڵێ دێ بزانم لەگەڵ منیتی بۆ چکە وەبی ئەمن جوابی کاک عیسا نەدەمەوە لە خۆڕا چکە لەوانەیە بابەتەکە لەگەڵ منی نەبی لەگەر کاک حەلیتی یان ئەگەر دامان نا بە بیریشی نەبوو دەستەکەی دابنێ لە شەشانم ئەتوانی ئاماژە بە ناوم بکە ناوت بێنی کە ئەو بابەتەی لەگەڵ من دەیکاتەوە کە یەک جار ناویم نینە ئەزانم بابەتەکە لەگەڵ منیتی ئەگەر ویستی بابەتەکە بگۆڕدرێ و تو تەواو بێ ئەبێ بچێتە سەر ناوی کاک عەلی ئێستا کاک عەلیمان لەگەڵە وەنیا وەبی بزانم ئەوە قسە لەگە کاک عەلیە بە نسبەت ڕێگاکردنیش ئێمە ئێستا دەڕۆین مەسەلەن بۆ نمونە دەبی کاک عەلی چۆن دەستی من بگری کاک عەلی ئەوها دەستگرتن نییە نابی چۆن دەگری بەپێی مرتاحبوونی نابینایەکەیە ئەمن ئێستا خودی خۆم ئەوها مرتاحم لەگەڵی بڕۆم بەس چۆن بی دەبی کاک عەلی لە پێشتر بی من لە پاشتر بم بۆ ئەگەر بۆ نمونە کۆسپ و تەگەرەک هەیە کاک عەلی زووتر بە کۆسپ مەسەلەن پایەکە دەگاتن قوتی ئەوەی بەمدا دەشکی ئەمن ڕابگری ئەو هایەکەم لێ بکە بڵێ تەواو ئێرکۆنە پایەکەی وەسەر دەکەین ئاگال لێبی بەڵام ئەگەر من لە بە ئاستی پێیوی ڕۆیشتم یان زیاتر لە پێشوی بووم کاک عەلی بەوەی ڕاناگە من پێم لە پایەکە گیرە بێ و بەرە بمەوە بەڵام ئەگەر لە دواوە بووم کاک عەلی زوو بەوە ڕائگاتم بتوانێ ئاماژەیەکم لێ بکە بە قسەش بڵێ ئێرکوانە پایەکەیە ئاگادار بە بەسەرکەوە با بەرنەبیوە مەسەلەن بەنسبەت دەستگرتن جا خۆی ئەتوانی. واش دەستی نابینا بگری بۆتێ لۆ معلوماتی خۆت کاک عەلی دەستت ئەوها بیگری بەڵام دەبی خۆت لە پێش بی داشمان نا شوێنە تا شوێن دەگۆڕدرێ شوێنەکە بڕەک بەرتەسکە توانی وا بیگری و ئەوها ئەوها یعنی تۆ شۆفێریەکە بکەی بۆ نمونە توانی بم کە ئێرکوانم لت گرتیە توانی بمهێنیتە ئەولا بمەیتە ئەولا بە کەیف خۆت چۆن هەتا ئاراستەی شوێنەکە لە بۆ من بکەی و برێ ئەوها ئەوها تەواو بەبێ پێم بڵێ خۆت دەتوانی بە دەستی خۆت چکە چۆن شۆفێر سوکانەکەی لە دەست خۆیتی دەتوانێت چۆن پێی بڕواتوانی بسوڕێتەوە بۆ دەستە چەپ یان دەستە ڕاست توش ئەوها دەتوانی بۆ نمونەش ئەگەر دامانە خوشکێک دامانە من لە ئیستعلاماتەکەی زانکۆ بم یەک لە کوڕەکان نەبیتن بمێتە ژوورەوە پێش قسمی خۆمان خوشکێک دەستت بگری بۆ نمونە باشە زۆر ناخۆشەوەڵایی لەگەر ڕێزم مەگافرت کە دەست دەگری زۆر مشەوەش دەبی احتیمالە لە مشەوەشیان من جار وێ بەخوا ئەوەندە مشەوەشە بم خەریکە بەرەبمەوە دەستت بە ئەوها نەگری ئەوها لێکە زۆر کات ئەوها بووە هەتا من دەست خۆم گەڕانتەوە لەوانەیە کچ هەبیتن نەمناسی بێتن و چیەوە ئەو معقەدە ئەو ئیسعازەوە دەستی دەگرن دەست خۆی دەگەڕێنتەوە نا یعنی ناخۆشە چۆن بە کاک عەلیم گۆ ئەوها بە ئەوها بگری قۆڵت قۆڵت بگری بە کەیف خۆی ئەتوانی شۆفێری بکە چێن دەری بێ حەزەکەی با بتخاتە ناو چاڵێک چییە یعنی مەقصدم چییە ئەو شۆفێردا بە کەیف خۆی دە سوکان لە دەستاویە ئێستا بۆ نمونە من و کاک عەلی کاک عەلی شۆفێری دەکاتم برم کورە کاک عەلی وەمەکە دەری لە خۆم لە خەرەندی دایمە خوارێ وڵام کۆنتترۆلم پێی ناکرێت چکە لە وەرە سوکانەکە لە دەستی وە ئیستا بەگەژەکنەویە چۆن دەتوانم کاک عەلی بگرم؟ ناتوانم. جا بەخۆی ئافرەتان ئەوها بگرن لە بیر مەکەن ئەگەر هەرچونە مەسەل لە هەر شوێنێک بن خام ئیدایست تایبەت نابینای لێ و کوڕ بوو کچینە خوشکەکانم ئەوها دەستی بگرن باشە نەکەن ها ئەوها بگرن ئەوها زۆر ناخۆشە بەخوای بە جدیمە زۆر ئیسعازە ینی باوەڕکە من یعنی دەلەرزم ئیسعازە ینی مشەوەش دەبم نازانم کو بڕم پێم عاردی ناگری زۆر ئیسعازە ینی مشەوەشت دەگا ئەوە کۆتایی قسەکانم ئەجا لۆ خۆتان بتوانن لەبیری نەکەن. هاوڕان هەرچێتان پرسیارێک تێبینیەک سەرنجێکی هەیە لەسەر قسەکانی کاک ئەرکان با بفەرموو. مامۆستا ئەحمەد فەرموو. چاوت ماچ دەکەم. هەموو ئەو زانیاریانەی وتت دڵم گرێ بوو. بە تایبەتی لە شێوازی مامەڵەکردن لەگەر کەسانی نابینا لەوانەیە ئەمە وەک کەسێکی بۆش خۆمان مامەڵەمان لەگەڵ کردن بەڵام ئەو تێبینیانەی تو شتی زۆر جوان بوون بەڵام یەک تێبینیم لەسەر دەستکردنەکەی کچەکان هەبوو ئایا کچەکە لە کچەکە بەخۆی مرتامی بۆی کە دەست لە قۆڵ هەرکێشی ئاساییە یان هەر ئەتو بۆ خۆت ئەو نەمەتەت پێ خۆش نییە؟ خۆی ئەزانی کوە ئاساییە بەڵام تۆ نازانی ئەو نابینایە بەو شتەیەوە مرتاحە یان نا مشەوەش دەبی سا خودی خۆمە من مرتاح نیمە من خودی خۆم یعنی من لەسەر خۆم ئەو قسەی دەکەم من نازانم نابینای تر هەیە پێی خۆشە وها بیگری یان پێی خۆش نییە وانە بەزا من ئێستا خودی خۆم جار وێ تووشی ئەو مەوقیفە بوومە کە لە چار ساڵە لە زانکۆیمە ینی ئەو مەوقیفە توش بوومە زۆر ناخۆش بوو ینی مشەوەش بوومە ینی نازانم کو بڕۆ یعنی ئەو جۆرە دەستگرتنە مشەوەشت دەکەم مامۆستا ئەحمەد بەس ئێستا من خودی خۆم ئەوی گوتم ئەوها ئەو کاک عەلی تازە کو ئەوان پێ باشترە ئەمن ئەوها مرتاحم مامۆستا ئەحمەد وڵایەجا پێتان باشە با بیکەین. کاک وشیار فەرموو. مامۆستا وشیار. چاوت ماچ. یەکەمیان ئاماژەت بۆی دا کە خۆت چۆن مرتاحی کە دەستت بگرن بەڵام ئەوەی تازە پێتم گوت زیاتر چۆن دەستی بگری مەسەلەن دەبی نابینایەکە بەخۆی بەپێی ئەو یاسایانی کە 22 مادەیە گە بزانن. لە نابینایان هەیە بە تایبەتی یەک لە نابینایان دەبی هەردەم نابینایەکە لە دواوەی تو بی نابی لە پێشەوە بی. ئەوە قسەی خۆم نییە تەنها بەس بۆ من، بۆ هەموو نابینایەک هەر دەبی لە دواوەی تو بی کە دەستی دەگری. بەڵێ ستاندارد ستانداردە بۆ خۆی مامۆستا گیان، ئەوەی کە من باس کردم قسەی جرفانی خۆم نییە، خۆی ستانداردە دەبی نابینا لە دواوە بی، چونکە لەبەر ئەوەی تۆ بتوانی کۆنتڕۆلی کەی. وەڵاهی ئەوەش باش بوو بیرت هیناینەوە، دەست خۆش بی. ئەوەی کە باسم کرد چۆن کچێکی نابیناشەگری حینن تۆ تۆی وەکو کوڕ ئەبێ قۆڵی بگری وچی من چۆن ئەڵێم قۆڵم نەک دەزە قۆڵی هەڵکێشی بێ ئاها قۆڵی بگری تازە کو باسم کرد قۆڵی بگری چکە خۆت دەزانی کۆمەلگای کوردی کووە خۆمان ئەوە ئەکانە ئەوروپا نییە مەسەەن هەندێک شت هەیە قوبول کرابی زۆر وانە هەتا لە برادێکی نابینە لە سوید بوو گوتی دەمویست بچم بۆ سەرکارەکەم وتی قادرمەی دسرەکەم زر کردبوو وتی هەرچێ داهات نەم دەتوانی پێی برم گوتی تا ئاخری ئافرەتێکم توش بوو وت بە ئافرەتم گوت قادرمە گوتی وڵا هات زۆر بە احتیادی قۆڵی گرتم و تازە چوو بە سوید ئاها گرتی احتیادی زۆر ئاها لێ دەکردمەوە گوتم شا دەکشامەوە زۆر ناخۆش ڕێ گوتی من فێرە شتە نەبوومە قەت گوتی دوایش گەیشتینە مەوقیفی پاس و شتەکەی گوتی وەڵی گوتی ئەو های لە من کرد باوەشی پێکردم و ئەوەی کردم یعنی سەری خستمە سەر پاسەکەیە گوتی هەر سامت بووم نەمتوانی قسەش بکەم ئێستا لێرکوانە ئەو شتە ناکرێت نەژبی باشترە. ڕاست چیتر هەر پرسیارێک شتێکتان هەیە بفەرمونون. پرسیارتان نییە؟ فەرموو کاک ئیسا. سپاس. بەڵێ. جیاوازی لەگەڵ ئەو کەسەی کەوا بەهۆی ڕووداوێکەوە تووشی نابینایی دەبێت چییە؟ باسمان کردبوو ساڵی پار بیرتە؟ حەزەکەم باسی بە کورتی باسی دەکەم. خۆی ئەوەی کە زکماک نابینایە باشترە لەوەی کە بە حادیسەیەک و یان ڕووداوەک وەی لێ بێتن مەسەلەن تۆ لە تەمەنێکی 20 ساڵیە دوور بن هەمووتان ئیشاڵڵا تووشی ئەو ڕووداوە دەبی لە بۆی ئەستەمە حتا هەیتمان لە تەمەنی 20 ساڵی ویلایەت هاتە ئێستا کە بە نەخۆشی دەرونی دەناڵێنیتن چونکە لەبەرەوەی پێی قبول نەکرا لێ ڕانەهاتووە ناتوانێ هەرچیشمان لە تەمەنی 12 ساڵی و 15 ساڵیەوەی لێ هاتووە بەڕاستی نابینایەکی زۆر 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 ئاکتیڤ و چاڵاکی لێ دەرچووە شەرت نییە هەمووی وابی بەڵام بە نسبەت خەون بینین زاروی پرسیار دەکرا باسیشم کرد ئەگەر نابینایەکی زکمان خەون ببینی لە خەونەکەیا چای هەر نابینایە بەڵام کەسێکی مەسەلەن بە ڕووداوی لاتە نابینا بووە لە خەونەکە چای دەبینیت هیچ کێشەی نییە چونکە من پرسیارم کردێ لەو نابینایانی کە بە ڕووداوی لێ هاتیە خۆشم خەونم دیتیە و خەونەکەشم هەر نابینم بەس لە خەونێش ئەگەر خەون بە هەر یەکێک لە ئەو برایانە ببینم دەزانم کاک گۆڤارە یان کاک عیسا یان کاک فلانە چۆن لێرکاناتوم ناسیەوە لێ درش دەتناسمە دەڵم لەگەڵ یەک بووین. کێی تر پرسیاری هەیە؟ بەڵێ دنیا خان. سپاس. سپاس. بەڕێز. سپاس ئیشاڵە لە گەرم گۆش خوشکەکەم سپاستان دەکەم مەمنون ئەوەش لە ڕوانگەی خۆتانە خۆتان باشن خۆتان بەتوانان لێ کەسی بەرامبەریش وا دەبینن گە خۆتان بەتوانا نەبن کەسی بەرامبەریش بە بەتوانا نابینن چونکە کەسێکی بێتوانا ئەوە دەزانێ هەموو خەڵک بێتوانایە کەسێکی ناڕۆشنبیر لەلای وی هەموو کەسێک ناڕۆشنبیر و ناوەشیارە لەگەڵ ڕێزم ئیشاڵەش هەمووتان کەسانی ڕۆشنبیرن هیواخوازم هەمووتان سوودتان لۆ خانەوادەکانتان و لە بۆ کۆمەڵگاش هەبی و کۆمەڵگایەکی تەندروست چونکە بەڕاستی ئێستا کۆمەڵگایەکمان هەیە کۆمەڵگایەکی زۆر ناتەندروست بەڕاستی هەمووشمان باش دەزانین کۆمەڵگایەکمان هەیە ئێستاکە هیچ پەرە بە خوێندن نادە و ناهێوی هیچ شتێک فێربی و ناهێوی هیچ چوونی توێژێک بناسی ئەمە غەڵەتە ئێوە هەر هەنگاوێکتان هاویشتیە لە بۆ خوێندن ئەزانن چەند خێر و حەسەناتەکی لە بۆ خۆتان تێدا یەکەم دووەمیش ئەوەی کە لە بۆ تاڵبی علمە لۆ علم دێتە دەرێ دڵنیا بن لەوەی خی گورە سەری دێخێتن دڵنیا بن لەوەی دەگاتە ئەو پێگە و ڕێگەی خۆی کە خۆی دەیهەوێتن جا سارد نەبنەوە لە هیچ شتێک هەر لە هیچ قسەیەکیش باشە. هاوڕێیان بێگومان کاک ئەرکان یەکێکە لەو نمونە جوانانەی نەک هەر وەکو برا گەورەی خۆمان وایە ئەو چوار ساڵەمە بەیەکەوەی بەڵکو نمونەی زۆر جوانە کەمە و ئیرادە بەخشە وزە بەخشە و ئەمە پێویستەکە تاک بە تاکمان ئەگەر بمانەوێت ڕۆژێک لە ڕۆژان ڕووبەڕووی تووشی بێ هیوایی ببین پێویستە کاک ئەرکانمان بەبیر بێتەوە. بەهەر حاڵ کاک ئەرکان ئەگەر هەر قسەیەکی کۆتاییت مابێت بۆ ئامادەبووان بفەرموو ئەگەر نا کۆتایی بە سمینارەکەمان دەهێنین. من دەستخۆشم لە بۆ هەمووتان هەیە لە بۆ مامۆستایان ئەو مامۆستایە بەڕێزانە بەڕاستی ئەمنتان گەورە کرد هەر گەورەشتان کردوم یەعنی ئەمە ڕێزێکی زۆر گەورەیە لە من درایە کە لێرکوانە کە لەو هۆڵە دانیشتوین بەڕێزتان لە کاتی خۆتان گرتووە کە مامۆستان و وەزیفەی خۆتان هەیە بەڕاستی کاتەکەی خۆتان بە من بەخشی و من لێرەوە پێتان دەڵێم چاوی هەمووتان ماچ دەکەم هەمووتان خوشک و برای منن بە بێ جیاوازی هەمووتان ئازیزن تاجی سەری منن و پێشتان دەرم گوڵە گەشەکانی دەروونزانی بەڕاستی بەشی دەروونزانی من ناڵێم مەتح و سەنای دەکەم چونکە شتەکەی واقیعە و دیارە و لەبەر چاوی هەموومان ڕوونە، لەبەر چاوی هەموو کۆمەڵگەش ڕوونە، بەشێکە لە درێژایی تەمەنی خزمەتی بە کۆمەڵگا و بە هەموو چین و توێژێک گەیاندیە، حەتا بە خاوەن پێداویستی تایبەت، حەتا بابەتی تێدایە دەرسی خاوەن پێداویستی تایبەتە سوودی پێ گەیاندیە، حەتا هەندێک شتی تێدا بوو لە بۆ خۆشم سوودی هەبوو کە خۆم خاوەن پێداویستی هەندێک شت هەبوو نەمدەزانی، بەشی دەروونزانی بە منی ناسان و بە منی بەخشی. و مامۆستایەکانیشمان هیوای سەرکەوتنیان لە بۆ دەخوازم هیوادارم بەشەکەمان زیاتر و زیاتر بەرەو پێش ببەن و زیاتر گەورەتری بکەن و زیاتر بڵاوی کەنەوە بە قوتابخانە و بە خێزانەکان و بە هەموو خەڵک وەبی زیاتر و زیاتر هۆشیار و ڕۆشن بیر بن دووبارە بە خێراتنتان دەکەم و دەستی مادیبوونتان دەکوشم و وەسەلام علیکم ورحمة الله وبرکاته. کاک ئەرکان.